هرمی کوردستان یان تاوتیو کرد اسومامند لە پرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانیش دووپاتی کردەوە لە کۆبنۆکەدا لایەنەکان تاکیدیان لە ئاستیاری دۆخی تایبەتی کەرکووک کردواتەوە و سەبارەت بە چۆنیەتی مامەڵەکردن بەرامبەر ڕووداوەکانی ئێستای هەرێمیش لە شاری کەرکووک هاوڕابوون و پشتگیری و پشتیوانی خۆشیان بۆ هێزەکانی پێشمەرگە و تەواوی هێزەمنیەکانی دیکە دووپات کردەوە. بەلەبەرچاو گرتنی هەستیاری دۆخی کەرکووک و یەکخستنی بۆچوونەکانیان حزب و لایەنە سیاسیە کوردستانیەکان لە کەرکووک لەسەر ئاستی لێپرسراوە یەکەمەکانی ئەو حزبانە لە بارەگای مەڵبەندی یەکگرتووی ئیسلامی کوردستان کۆبوونە و لە دانیشتنێکدا بیرورا دەربارەی دوایین ڕووداو و دۆخە ئاڵۆز و قەیراناویەکەی ئێستەی هەرێمی کوردستان ئاڵوگۆڕ کران. پاشان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا بەیاننامەی حزب و لایەنە سیاسیە کوردستانیەکان لە کەرکووک لەلایەن ئیبراهیم خەلیلەوە خوێندرایەوە و تێیدا ئەم خاڵانە خرانە ڕوو. جەماوەری بە شەرەفی پارێزگای کەرکووک، ئێمە وەک حزب و لایەنە کوردستانیەکانی پارێزگای کەرکووک بەهەستکردنمان بە بەرپرسیارەتی ئەم قۆناغە و بارودۆخی ئێستای کوردستان جەخت دەکەینەوە. یەکەم، کە پشتگیری لەسەر جەمداواکاری خەڵکی کوردستان دەکەین بە شێوازی مەدەنیانە و دژی هەر توندوتیژیەکین لە هەر لایەکەوە بێت. دووەم، پشتگیری لە داخوازی جەماوەری پارێزگای کەرکووک دەکەین و خۆمان بە پارێزەری مافەڕەوەکانیان دەزانین. سێم، هاوکات جارێک پشتیوانی و پشتگیری لە هێزی پێشمەرگە و هێزەکانی ناوخۆ دەکەین کە سەربەرزانە پارێزگاری کەرکووکیان پاراستنی ئەمنی کەرکووکیان پاراستووە. چوارەم، هاوکات لەم کۆبوونەوەیە حزب و لایەنەکان جەختیان لە یەکریزی نێوماڵی کورد لە پارێزگای کەرکووک کردەوە. ئاسۆ مامەند لێپرسراوی مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکووک و ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانیش دووپاتی دەکاتەوە. لە کۆبوونەوەی لایەنەکاندا تەکید لە هەستیاری دۆخی تایبەتی کەرکووک کراوەتەوە و کۆدەنگی لایەنەکانیش سەبارەت بە چۆنیەتی مامەڵەکردن بەرامبەر بە ڕووداوەکانی ئێستای هەرێمی کوردستان لە شاری کەرکووک بە گرنگ و پێویست زانرا. هاوکات ئاسۆ مامەند تەکیدی کردەوە هەموو پشتگیری و پشتیوانیەکی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە و تەواوی هێزەکانی دیکە دووپات کردۆتەوە. بە بەردەوامی پشتی پەیوەندیەکانی حزب کوردستانیەکانی کەرکووک مانگانە کۆبوونەوەیان کردیە، بەڵام ئێمە ئەم ڕۆ پێمان باش بوو بەرپرسی یەکەمی حزب کوردستانیەکان لە شاری کەرکووک کۆبوونەوە بکەین بە تایبەتی لەم بوارە هەستیاری کە ئێستا لە هەرێمی کوردستان دەگوزەرێ. بەخۆشتان نەزانن لەو کۆبنەوەیە تەکید لەسەر ئەوە کراوە کە پشتیوانی خۆمان بۆ هێزی پێشمەرگەی کوردستان و بۆ ئەو قوربانیانە و بۆ دەستگا ئەمنیەکان کە پشتیوانیشی بە هێزی پێشمەرگەی کوردستان و دامە دەستگا ئەمنیەکان بین و ئەم شارە بە خوێن پارێزراوەوە. پلانی زۆر هەبووە بۆ داگیرکردنی ئەم شارە. گرینگە ئێمە یەکریزی و ماڵی کورد لەم شارە بەپارێزین و لەگەر ئەوەشدا پشتیوانی خۆمان بۆ خۆپیشاندان نیشانداوە کە لەگەر مافەڕەوەکانی نین، بەڵام بە شێوازێکی مەدەنیانە دژی هەموو جۆرە توند و تیژیەچین و تاکید لە کۆبنەوەکەی ئەمڕۆ تاکید لەسەرەوە کراوە. ڕاستە خۆپیشاندان مافێکی سەرەتایی هەموو کەسێکە، بەڵام بە خۆیان تانەدانن کەرکووک تایبەتمەندی خۆی هەیە و هەستیاری کەرکووک ڕمبێنە حەزانی کەرکووک ملەتەکەمان ڕمبێ ئەگەر هەر جۆرە خۆپیشاندانێک لە کەرکووک برێ ڕمبێ دەستێکی تیابکەیە بەرەو عەقارێ دیکەی ئابیبا، بۆیە پێمان باش بوو داوا لە خەڵکی کەرکووکین کە لەم قۆناغای جۆرە خۆپیشاندانێ نەکەن. بەهۆی بەردەوامی کۆبوونەوەی لایەنەکان و ڕێگنەکەوتن لەسەر پرسی سەرۆکایەتی هەرێمی کوردستان کە بووەتە هۆی قەیرانی دارایی و پەکخستنی چەندین پرۆژەی گرنگ لە تەواوی ئاستەکاندا، چەند ڕۆژێکە وەک ناڕەزایی بەرامبەر بەو دۆخە خۆپێشاندان لە لایەن چین و توێژەکانی هەرێمی کوردستانەوە ئەنجام دەدرێن و داوای چارەسەرکردنی بەپەلەی کێشەکان دەکەن. کۆبوونەوەی لایەنەکان لە کەرکووکیش سەبارەت بە هەمان پرس ئەنجام درا. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک. مەڵبەرزان بۆ تاوتوێکردنی کۆبنەوەی ئەمڕۆ لایەنە سیاسییەکانی کەرکووک و خۆپیشاندان و